بەڕێزان لێرەدا باسی دروستکردنی سێ جۆر ئیمەیڵەکەین هۆتمەیڵ و ئاوتلوک لەگەڵ جیمەیڵ و یاهۆ بۆ ئەوەی پێویستە هیچ کەسێک نەبێت لەمەودا بۆ خۆت دروست بکەیت لێرەدا نووسین ئاوتلوک کە ئەمەمان بۆ کرایەوە یەکەم لینکەکەینەوە لێرەدا کریت فری ئەکاونتەکەین چاوەڕێکین تا کرێتەوە لێرە بۆ منە ناوێک هەڵبژێرین تێچ ئەمە وەکو یوزەر نەیم وایە تێچ کوردی باشە لێرەدا پاسوەردێک باشان نێکستەکەین لێرە ناوی یەکەم و دووەم تۆ تۆی ناوی خۆت بەکاربێنە ئێمە وەکو نمونەیەکە لێرە بەروای لەدایک بوون ڕاستەقینەی خۆت بنووسێ ئێمە لە خۆ شتێکە نووسین یانی بەس بۆ فێرکارێک هەیە گرنگ نییە بەس تۆ بیری خۆت بنووسە وا باشترەی خۆت بنووسی باشە نێکستەکەین ئەتوانی دوو جۆی لێ دروست بکەی ئاوتلوک و هۆتمەیڵیش ببن لە یەکەمەوە بیرم چوو باسی کەم دوایین لە جاتی ئاوتلوکەکە هۆتمەیڵ هەڵبژێری هەر یەک سایتە پاشان ئەماکەی نێکست ئەڵێ باژمارە نۆ بێ بۆرمنە دوو هین هەڵبژێرە دوو دایس دوو جۆر لەمانە ئەژمارە نۆی تیادا دروست بێ بۆرمنە ئێستا بزانین کامە ئەژمارە نۆ ئەمەیان هەڵبژێرین لێرە بزانین کامە ژمارە نۆیە یانی شەش و سێ ئێستا ئەمەیان هەڵبژێرین لێرە بزانین ئەگەر تیانە بۆ توانین دووبارە هەروە هەڵبژێریتەوە بکاتە نۆ ئێستا لێرە ئەمە کاتە نۆ پاشان ژمارە چ کامەی تری ژمارە نۆی تیایە هەر ئەوە هەڵبژێرینەوە پاشان لێرە دەبزانین ژمارە بەعنی بە دوو دانە بکاتە ژمارە نۆ بەس ئەوانەی سەرەوەی هەروە هەڵبژێرینەوە ئێستا لە تەواوە ئێستا چاوەڕێکین تا تەواو بێت لێرە دائمە ئاوتلوکەکەمان کرایەوە بەڵام پێویستە بۆ ئەوی بە تەواتی ئەم ئیمێڵە پارێزراو بێت پێویستە تۆ هەنیشتی بۆ زیاد بکەی با بکرێتەوە ئەوە کرایەوە ئێمە چی یەکەین ئەسینە بەشی سێتینگ لێرەدا ئەکاونت ڤیو ئەکاونت لێرەدا تۆ چی یەکەی ئەچێ بەشی یو ئینفۆ ئەم بۆی پارێزراو بێ ئیمێڵەکە هەر بۆەوە هیچ شتێکی مهمی تیا نییە تۆ ئەوەکە ئەوەت کرد کۆنتاکت ئینفۆ کە ئەو یو ئینفۆمان کرد پاشان دێنە ئەم بەشە لە خوارە هەنووسەوە مەنێج هاوی وساین مایکرۆسۆفت لێرەدا ئەم بەشەمانەیاتێ ئەڵێ بۆی پارێزراوبی ئیمێڵێکی بەدیلدا ئەنەی بۆی دوای ئەگەر لە بیری چۆ لە ڕێگەی ئەو ئیمێڵەوە تۆ بتوانی ئەکاونتەکەت بگەڕێنیەوە بۆ من ئێستا من ئیمێڵێکی کە هەنووسم جیمەیڵ بێ یاهۆ بێ کێشەنی نێکستەکەین پاشان چاوەڕێکەکەین تا کۆدەکەمان بۆیێتەوە کە کۆدەکەمان بۆ هاتەوە سی یەک بیست و هەشت لێرە داخل یەکەین نێکست ئەوەش ئەوە پاشان ئەگە بگەڕێنەوە لێرە ئاتوانین ژمارە تەلەفۆنیش زیاد کەین بەنە عێراق هەڵبژێرە وڵاتی عیراق وڵاتی عیراق دۆزیەوە پاشان ژمارە تەلەفۆنی بۆ دانەی و ئیتر ئیمێڵەکەت کۆدێکە بۆ ژمارە تەلەفۆنەکە یە و داخلیەکەی و ئیتر ئیمێڵەکەت پارێزراوە بێت ئەمە ئەوە ئێستا ئەمە ئێمە هۆتمەیڵ یان ئاوتلوکمان دروست کرد بەڵام ئەگە بمانەوێت جیمەیڵ دروست کەین ئەچینە سەر سایتی جیمەیڵ پاشان لێرەدا ئەم بەشاکەین لێرەدا چینە سەر بەشی جیمەیڵ لێرەدا کریت ئەکاونت فۆر مای سێڵف لێرەدا ناوی یەکەم ئەنووسی
باشان یوزر نیم ولی بنویسی چی او بید مراش تیک بیا اینویسی کشن یا پاسو دکش پاسو دکا با حرفی کپیتال و سمال و هیمو سپیسی تیابه باشترا نستا و کشتی فیرکاری دویسی کم توتوین باشان نیکست لیر داش ماره تلفون نوسین زایو داوی ناکا بس هر باشتر غی داوشی ناکر دوائی بو خود بویزی که بوی پارز داو بی نیکست اکین چاره اکین کود یک بو جماره تلفون ناکا مانیه تو 613-528 شان ویریفای اکین لیر داله ایمیال اکی بدیل بنوسا زو خلق جو بمانه نه بلا ممانه زو زو کشنه بیا پیویسته بی نوسی تو با وی دوائی اگر ایمالکو بی چول رگه وانو بی انی تو باش همون بروائی لدائق بونا تو این شرکی که بنوسی من هر وکو فرکاری این نوسی مرینا میل باش هم نیکسته کن سامی ایمالکو من دروست کرد دوائی تو این تو پرز زوتری که که لج برنامه جمال کرده امش اوه استا یاهو دروست اکین با داخل بو نیشیان اتوانین هر سایتی گوگل بی تو جمیل لز جمیل داخلی که سام جاره یاهو دروست اکین yahoo.com لیره چین ام بشی ام نامه هم باشان لیره دا چی اکی لیره دا چی انشاء حساب لیره نوی یکم لیره نوی دوم تو نوی خود بباشتی دا لیره علیه انوانی بری دا کس چیا شتیکی یاوی تی اما توانی اوحال بجرین توانی شتیکی کال بجری پاسورد باشان لیره جماره تلفون بسه به اولاتی عراق بجری باشن کامو باشکان من حال بجار عراق من حال بجار دو جماره تلفونو یه لدائق بونو جوری رگز بانو سی متابعه کن نیور سیوین لیر دا ارسال بوی کود من بوی بو رقم کمان چاره کن تا کود یک من بوی 241-94 باشن تأکید سال دروست بوا علی بنجاح تم بزن اتوانی ایمیلی بدیلی با دروست کنیم باید تاعتی پرزا و به عدادت بزنم سورا امانیه سیاس خصوصی بزن چیه تا بیشو استا بوی یا حکم من پارزه به رقم تلفون لسره بلا ایمیل کجده انیم بوی به تاواتی پارزه به ایدار حساب پاشان لیره معلومات الحساب اکین که اون من کرد دینه بشی امان الحساب اما بوی ایمیل به تنهاج مال تلفون گرینگنی ابه تو ایمیل که تریج دانی برید و تا لیره پیتاله ایمیلی که بدیل ده انیم بو اوی هست که تیک تیک چو بتوانی لرگای جماره تلفونو او ایمیل بدیلو بیهنینو او من دانه پاشان لیره چی اکین پاشان لیره که او من دانه پاشان لیره کودیکا چه بو ایمیلا چاورین کودیک من بو چه بو ایمیلا که چاوره که ایم زنیم کود من با هاتوه
بینی کودک من با هاتوا سفر نوزده پنج و دو سفر نوزده پنج و دو ام با چی باشه تو بون ئیمەیڵەکەت تێگە چێت لە بیرتە چێتەوە پاسوەرد لە ڕێگای ژمارە تەلەفون و ئیمەیڵە بەدیلەوە توانی بیگەڕێنیەوە هیوادارم سوودی هەبێ بۆ هەموو لایەکتان جا بۆی تۆ ئیمەیڵەکانت دانەخرێت دائمە با لە مۆبایلەکەتدا بکرێتەوە چونکە کۆمپانیای یاهۆ نۆ مانگ جارێک نەیکەیەوە ئەگەر نۆ مانگ نەکرێتەوە ئەو ئیمەیڵە داخات تۆ توانی بەرنامەی یاهۆمەیڵ دابەزێنی ئەمە بەرنامەی یاهۆمەیڵە لەوێ ئیمەیڵەکەت بکەوێ بۆی دائمە کرابێتەوە جیمەیڵیش دابەزێنی اما برنامه از بله او جمالکت که او و ئاوتلوک دا بزینیو لیو بی که تو بایی ایمیلکان دا نخرین چون که اگر ماوی که زو بکنی یعنی دا اخن تنان کمپانی یهو اتوانی وکو این ایمیل دویس کن و اتوان اکامتکان ها کن بعد این بکره به تو لسه موبایل کرد بونم نیستم جمیلم هیه جمیلکانم لیر کراو تو یاهو بیان اشتیک بیه.